پینکرتنەکان کێ بوون؟ دەزگایەکی پاراستنی ئاسایش و سەقامگیری و لێکۆڵینوانی ئەمریکی بوون، لە دەوروبەری ساڵانی 1850 لەلایەن ئالان پینگرتن دامەزرێنرا. ئەم ئاژانسە یاخود دەزگایە لە کەرتی تایبەت کاری دەکرد بۆ حکوومەتی ئەمریکا، کارەکانیان بریتی بووە لە پاراستنی ئاسایشی هەرێمەکان و دەستگیرکردنی لە یاسا دەرچووان. دەزگای پینکرتن زیاتر بەوە ناوی دەرکردبوو کە هاوەڵی سەرەکی شانزەیەمین سەرۆکی هەڵبژێراوی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەبراهام لینکۆڵن بوو. ئەم دەزگایە وەکو ئاژانسێکی پاراستنی نیشتیمانی لە جەنگی ناوخۆی ئەمریکا پارێزەری ئەبراهام لینکۆڵن بووە. بەهۆی گەورەیی ڕووبەری ئەمریکا کارێکی ئەستەم بووە ئەندامانی دەزگای پینگرتن بگەنە هەموو شوێنێکی ئەمریکا بۆ پاراستنی ئاسایشی هاوڵاتیان، لەبەر ئەم هۆکارە کەسانێکیان لە شار و شارۆچکەکان وەک مارشاڵ دادەمەزراند کە ڕاستەوخۆ پەیوەندییان بە پۆلیسی هەرێمی ئەو ناوچەیەوە هەبووە. دەزگای پینکرتن لە سەردەمی ئەبراهام لینکۆڵندا کۆمەڵێک پڕۆژەیاسای گرنگی خستەڕوو کە یەکێک لەو پڕۆژانە پاراستنی هێڵە ئاسنینەکان بوو، بۆیە پینکرتنەکان چەکداریان بە شێوەی کەسی لەگەڵ گەشتیارەکان سەردەخست و لە هەمان کاتیشدا لە وارگۆنەکاندا پۆلیسی هەرێمی هاوڕێگەیان بوو، هەروەها تەواوی ڕێگاکانی هێڵی ئاسنین لە ژێر چاودێری وردی پینکرتنەکان بوون. کەسانێک هەبوون لە ڕێگەی گالیسکە و ئەسپ گەشتیان دەکرد، کاتێک شەویان لێ بەسەر دەهات تووشی ڕووداوی نەخوازاو دەهاتن، بۆیە ئالان پینکرتۆن پڕۆژەیەکی پێشکەش کرد کە لە شەواندا گەڕان و چاودێری ڕێگەکان بکرێت تا ڕێبواران بە ئاسانی گەشتەکانیان بکەن. وەک دەزانرێت بازرگانانی ئەو کات بەردەوام کاڵا و شمەکیان لە ڕێگەی گالیسکەوە بۆ دەهات، زۆر جار چەتەکان و ڕێگرەکان هێرشیان دەکردە سەر بازرگانەکان و دەیانکوشتن و کاڵاکانیشیان دەبرد، بۆیە پینگرتنەکان لەگەڵ بازرگانەکاندا ڕێیان دەکرد، هەروەها چاودێری ماڵی بازرگانەکانیان دەکرد تا پارێزراو بن. لەناوبردنی گروپە لەیاسادەرچووەکان پڕۆژەیەکی درێژخایەنی ئالان پێنگرتن بوو کە لەیاسادەرچووان کۆتایی پێ بهێنێت و سەقامگیری و ئاسایش لە ئەمریکا بەرقەرار بکات، بۆ ئەمەش هەوڵیدا لە ڕێگەی ئەندامانی ناو دەستەکانەوە و بەرامبەر پێدانی بڕە پارە لێخۆشبوونی هەمیشەییان پێبدات. بەم هۆیەوە زۆرێک لە دەستەکانی لەناوبرد، بەڵام بەشێکی زۆریشیان تا کۆتایی 1918 ئامادە نەبوون خۆیان بەدەستەوە بدەن و بڕیاری لێخۆشبوون بکڕن.